او پازە کەسەی کە لەو خێزانە گیانیانە دەستداوە پەیوەندی خزمەتیان لەگەڵ یەکدی چی بووە و دوایین لێدوانی بەرپرسانی پەیوەندیدار لەسەر ئەم ڕووداوە چییە؟ بەڵێ فواد، دیارە من ئێستا لە شوێنی ڕووداوەکەم. دوای ئەوەی کە زیاتر لە 17 کاژێر تیمەکانی بەرەداچوون و تیمەکانی بەرگری و شارستانی و شارەوانی و کۆمەڵێک خەڵکی خۆبەخش هەنی دەگەڕان بۆ ئەوەی کەوا ینی چارەنووسی ئەو کەسانەی کە لە ئەنجامی تەقینەوەکەی کەوتوبوونە ژێر دار و پەردووی پاشماوەی تەقینەوەکەوە ینی بدۆزنەوە. خۆشبەختانە ینی توانرا بەشێکیان بە زیندووی ڕزگارکردن. بەڵام بەداخەوە ئێوە دەزانن کە زیاتر لە 15 کەسیان گیانیان لەدەستداوە و 12 برینداریش لە ئەنجامی ئەو تەقینەوەیە هەیە و زیانیشی زۆر بەر دەوروبەری تەقینەوە کەوتووە. ینی بەپێی ئێستا تیمێک سەرقاڵی ئەوەی خەملاندن بۆ زیانەکان بکات، چەنە تا ئێستا خەملاندنەکە کۆتایی نەهاتووە، ئەنجامەکەی بڵاو نەکراوەتەوە. بەڵام ئەوەی کەوا لەبەر چاوە ئەو خانۆسێ نهۆمەی ماڵی حاجی مەسەر بە تەواوەتی تەختی زەوی بووە، ئەوەی کە دوێنێ ینی ئاوەدانی و بۆنی کۆمەڵایەتی تێدا ڕێک دەخرا، ئەمڕۆ ینی تەختی زەوی بووە و هیچ شێروارێکی نەماوە جگە لە کۆمەڵێک پاشماوەی شوێنی خانۆکە. پشتەوەی خانۆکەی ماڵی حاجی مەسەر خانوویەکی دیکەیە کە مامۆسا کامیلی پێدەوتری ئەوت بە هەمان شێوە خانۆکەی زیانی بەرکەوتووە و مەترسی لەسەرەوەیە کە خانۆکەی درزی بدووە لە چەند لایەکەوە ڕەنگە توشی داڕوخان و داڕمان بێت. خانوویەکی بەتەنیشتی ئەوانیشەوەیە بە هەمان شێوە ئەو زیانی بەرکەوتووە. ژمارەیەک ئۆتۆمبیل لەبەر ینی دەرگای خانوو ماڵەکەیان بوونە ئەوانش بە هەمان شێوە زیانیان بەرکەوتووە. سەبارەت بە ینی ئێستا کە من لە شوێنی ڕووداوەکەم خەڵکێک دەبینم تا ئێستا دێنە شوێنی ڕووداوەکەوە ینی ئەو ڕووداوە کە دەنگدانەوەیەکی گەورەی هەبووە بەشێکیان چەپکە گوڵ دەهێنن لە شوێنی ڕووداوەکە مەبەست میوەنەگرەکە وێنەی بگرێن نیشانی داد. و سەبارەت بە ئەو پرسیاری کە تۆ کردت لەبارەی ینی قوربانیەکانەوە، ئەوانەی کە ژیانیان لەدەستداوە، ینی من ناوەکانت بۆ دەخوێنمەوە کە بە ناوەکانە دەردەکەوێت بەشێک لەمانە ینی ئەندامی یەک خێزانن. یەکەم قوربانی چیمەن قادر عەزیز، دووەم بەهار قادر عەزیز، هەروەها چیا مەزهەر عەبدوڕەحمان کە کچی حاجی مەزهەرە، ڕۆژان ئەنوەر سەلیم، محەممەد عەبدوڵڵا جەمیل، جیلیا عەبدوڵڵا جەمیل، دانیار بەختیار قادر، دارکۆ بەختیار قادر، زەن بەختیار قادر، کە ئەمانە هەرسێکیان ینی لە یەک خانەوادەن و هەرسێکیان تیاچوونە. میر بەهادین مەزهەر، لیا بەهمەن مەزهەر، باکۆ دانا عەلی، یانۆ دانا عەلی، کە ئەوانش بە هەمان شێوە برای یەکدین دوو منداڵن، ئارش فاتح محیدین، لەگەڵ حسێن گوڵکار کە وەسای شۆفانەکەیە. ینی وەگوتم ئێستا ئامادەکاریەکان بۆ ئەوەیە سبەی گۆڕەکان هەڵکەندراون بڕیارە لە مەراسیمێکی شایستەیە کە مەراسیمەکە بە شێوەیەکی فەرمی لەلایەن پارێزگای سلێمانەوە ئەنجام دەدرێت. ینی تەرمەکان بنێژرێن و ئیدی مەراسیمی پرسەش هەر بە شێوەیەکی فەرمی حکوومەت ڕێکی دەخات. سوپاس هەردی هۆربان دەمەلای تۆ. دۆخی تەندروستی 12 برینداری ڕووداوەکە ئێستا چۆنە؟ فواد، من لە کۆتا کەس کە هەردی باسی کرد کە ئەوە ساح حسێن گوڵکار ئەو گوێیان لەدەستدا بوو، منیش بە کەسێکی نزیک ئەو دەست پێ دەکەم بە ناوی بریندارەکان. تاوەکو ئێستا لە نەخۆشخانەی شار 6 بریندار مامون لە کوی 12 بریندار کە لە دوێنێ شەوەوە گەیەنرا بوون ئێرە، هەڵبەت 13 بریندار بوون، بەڵام دانەیەکیان گوێیان لەدەستدا. 6 لە بریندارەکان ڕەوانەی ماڵەوە کرانەوەتەوە، ئێستا تەنها 6 بریندار لێرن کە دۆخی تەندروستیان زۆر باش نەبووە. ئەو خاتونەی کە خێزانی وەستا حوسێن بووە کە ئەویش خەڵکی ڕۆژهەڵاتی کوردستانە، ناوی خاتوپەیمان عەبدوڵڵایە، ئەو پێویستی بە نەشتەرگەری بووە و ئێستا نەشتەرگەری بۆ کراوە لە نوێن نەخۆشخانەی شار. ئێستا دۆخی تەندروستی هەندێک باشتر بووە. 5 کەسەکەی دیکە هەمووی خزم و کەسوکاری حاجی مەسەرن، هەڵبەتێکێک لە بریندارەکان حاجی مەسەر عەبدوڕەحمان خۆیەتی کە ئەو پێویستی بە نەشتەرگەری بوو. نزیکی کاژێر 5:45 ئەمڕۆ نەشتەرگەری بۆ کرا، بەڵام نەشتەرگەرەکان هەمووی نەشتەرگەری جوانکاری بۆ دەموچاوە بۆ پێست و بۆ لاشەین، واتە نەشتەرگەری بۆ نمونە خوا نەخواستە دەست و قاچ و ئەوانە نییە بەمنەکە ئازێت و بێ، بەڵکو تەنها ئەوەیەکە بکو نەشتەرگەری جوانکاری بووە. ئەمە بەنسبەت خاوەن خانۆکە، خاوەن خێزانەکە خۆی و حاجی مەسەر. ئەوەی تر کچێکی خۆی بە ناوی چنور مەزهەر، 35 ساڵە تەمەنی، ئەویش نەشتەرگەری شکاوی بۆ کراوە، شکاوی لە قاچی هەبووە، نەشتەرگەری بۆ کراوە، کچی حاجی مەزهەر بووە. و دوو خاتونی دیکە، چنار سەردار تەمەنی 30 ساڵ بووە لەگەڵ بانە مەحموود کە تەمەنی 28 ساڵ بووە، هەردووکیان بوچی حاجی مەزهەر بوون، واتە کوڕی واتە بوچی کوڕەکانی ئەو بوون، خێزانی کوڕەکانی ئەو بوون. و مناڵێکیش کە کوڕەزای حاجی مەسەرە بە ناوی ئاریا فاتح، ئەویش تەمەنی 17 ساڵە. ئێستا تەنها ئەوە کە دۆخی تەندروستی زۆر باش نەبێت، ئەو لە
چاودێری چرا من قسم لەگەڵ تەندروستی سلێمانیش کروتیان تەنها ئەوە کە دۆخی تەندروستی هێشتا زۆر دڵنیان لە بنلێ جێگیرنەوە بێ چون ئەوانەی دیکە کە پێویستیان بە نەشتەرگەری بووە هەموویان نەشتەرگەریان بۆ کردوون و هیچ کەسێکیشیان لەوانەیە کە ئێستا لێرە ماون پێویست بەوە نەماوە کە ببرێنە دەرەوەی وڵات ئەوەی کە هەیە لێرە بۆیان نەکرێت تەنها ئاریا ماوە کە ئەو لە ژووری چاودێریستراو چاوەڕوان دەکرێت ئەویش دەچن کاژێری داهات و پزیشکان زانیاری نوێ لەبارەی تەندروستی سپاس قەنەڕوو و جوینە ما باقی بریندارەکانی دیکە کە پێنج کەسی دیکە دەکات جگەل لە ئاریا دۆخی تەندروستیان جێگیرە.